سڵاوی خوای گەورەتان لێ بینەرانی بەڕێز خۆشحاڵم لە بەرنامەیەکی پەروەردەی تایبەت لە سەنتەری ستێلا لە شاری هەولێر لەگەڵتانم سەردانی کاک دکتۆر محەممەد محێدینمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی هەستی و پسپۆڕی سروشتینە باس لە شڵەژانی هەستەوەری دەکەن لای منداڵان بە گشتی و تایبەت منداڵانی ئۆتیزم زانم ئەم گرفتە پێویست بەوە دەکات کە منداڵێک هەست بکەین کە گرفتێکی هەستیە زۆر بە وردی و لەلایەن کەسانێکی شارەزاوە چاودێری بکرێ و ڕێنمایی بکرێ و ئاڕاستە بکرێت تاوەکو ئەو بارودۆخەی کە هەیەتی وردە وردە تێپەڕێنێ. سڵاوی خوای گەورەتان لێبێ کاک دکتۆر. زۆر سپاس. سەلامەت بن. یاخوا سەلام. خۆشحاڵم تەبعەن ئەو دەرفەتەت پێداین. سەلامەت بین. زۆر سپاس. هەڵسەنگاندنی بەڕێزیشت لەسەر ئەوە بوو کە کۆمەڵێک feedback ی زۆر باشمان بۆ هاتبوو کە هاوکاری خێزانەکان بووی. لە کۆمەڵێک دەوراتی پێم وابێ بێ بەرامبەردا هەر خێزانەکان داوایان کرد کە ئێمە لەگەڵ بەڕێز دابنیشین بەڵکۆی کە کۆمەڵێک خێزان لە دەورەکەدا ئیسفادەیان لە زانیارەکانی تۆر گرتووە زانیارەکان بەرفراوانتر بکەین بگوازرێتەوە بۆ خێزانانش کە بەشداریان نەکردو لەو خول و دەوراتانێک بەڕێزتان کردەوە کاک دکتۆر گە دەست پێکەوەی باس بکەین منداڵانێکان کە هیچ گرفتێکی ژیریان نییە و لەوانەیە گرفتی هەستیان هەبێ ئەمەیان چۆن باس بکەین لە کوێوە بچینە ناو بابەتەکە چونکە بەڕاستی بابەتێکی هەستیار ورد یعنی پێویست بۆ دەکات کە زانیاری زۆر باشمان پێ بدەیت بۆی هەم خێزان هەم مامۆستا هەم ڕاهێنەر کە منداڵێکی وای لەبەردەستیدا هەیە چۆن هەنگاوەکان بدات. سەرەتا بەخێرهاتنتان دەکەم بۆ سەنتەر و لە بابەتی ئەوەی کە ئەمن بەڕاستی دەوراتم تالحان نەکردوتەوە لە بابەتی هەستی فقط ئەوەندەیە کە ئەمە چاوپێکەوتن دەکەین لەگەڵ عیلەکان و پێشەوەی کە منداڵێکی وەربگرین و پێشەوەی کە چارەسەرەکەی بۆ دەست پێ بکەین ئێمە دێین هەڵسەنگاندنی هەستی بۆ دەکەین ئەمە بە تایبەتی فقط چارەسەر هەڵسەنگاندنی هەستی دەکەم و speech therapist مان هەیە یان چارەسەری قسەکردنمان هەیە کە ئەو هەڵسەنگاندنی خۆی و تایبەتی خۆی دەکات و لەو بابەتەیەوە ئەمە دێین دەستنیشان دەکەین کە ئەو منداڵە چ کێشەیەکی هەیە ئایا ئەو منداڵە فقط کێشەی هەستی هەیە یان نا ئەو منداڵە کێشەی ئۆتیزمی هەیە یان زۆرێک لە منداڵەکان دەبینی بە تەشخیسی ئۆتیسم هاتوون تەکنەمە بەڵام تەشخیسیان ئۆتیزم نییە ئەمە یەکدانە یەکدانە تەشخیسمان هەیە پێی دەڵێن SID sensory integration disorder کە ئەو منداڵانە بە تایبەتی کێشەی هەستیان هەیە ینی کێشەی شڵەژانی هەستیان هەیە ئەسلەن ئەو منداڵانە لە ڕێژەی ئۆتیزم هاتوونەتە دەرێ و ئەلحانەکانە تشخیسی ئۆتیزمیان نادەنێ لەبەرەوەی کە فقط کێشەکەیان هەستی و شڵەژانی هەستیە کە هێندێک علامەتیان تێدا بە وجود هاتووە وەکو ئۆتیزمینە ینی هێندێک نیشانەکانی ئۆتیزمیان تێدا پەیدا بوو بەڵام بەو معنای نییە کە سەتاسەد ئەو منداڵە ئۆتیزمە جا ئەو شڵەژانی هەستیە هەر ئەوڵەن لە هەموو منداڵێکی ئۆتیزمدا هەیە بەڵام ئەوەش هەیە هێندێک منداڵ کە ئەسلەن ئۆتیزم نینە تەشخیسی ئۆتیزمیان نییە بەڵام کێشەی هەستیان هەیە یان ئەو شڵەژانی هەستیان هەیە وەکوتم بە غەڵات لە تەشخیسی ئۆتیزمی دادەنێن باشە کاک دکتۆرەکە باس لەوە بکەین بۆ منە کاتە کە کۆمەڵێک پێوەری دەستنیشانکردن هەبن لەوەیدا کە ئەم منداڵە ئاراستە دەکرێت بۆی کە گرفتی هەستی هەیە هەنگاوەکان چۆن بن؟ لە سەرەتادا کە ئەمە منداڵێکمان هەز دەکەین نیشانەکانی ئۆتیزمی هەیە یان هەز دەکەین نیشانەکانی نۆرماڵ نینە وردە وردە دایکەکان دەزانن لە تەمەنی یەک ساڵی ینی لە تەمەنی زۆر زۆر حتا زۆریان لە نۆمانگی هەستی پێ دەکەن بەڵام ئەمە تشخیسی سەتا سەتن لە سێ ساڵیە یعنی دکتۆرەکان لە سێ ساڵی تشخیص سەتا سەد دەکەن بەڵام علامەتەکان لە یەک ساڵیەوە وەدەردەکەون لە یەک ساڵی سێزدە مانگ چاردە مانگ عەلامەتەکانی وەدەر دەکەون کە ئەو منداڵە پێکەنینی نییە کە چاو لە دایکی دەکات وەختی گەمەکردن و شتی گەمەی کە لەگەڵ دەکەن هیچ کاردانەوەی نییە یانەوەی کە وە دوو شتی سوڕان دەکەویت یان وە دوو ئەوەی لەگەڵ لەگەڵ مەسەلەن feedback ی نییە لەگەڵ دایکەکەی لەگەڵ بابەکەی ناسینەوەی نییە قسەکردنی هەر دەست پێ ناکە کە منداڵ قسەکردنی تا دوازدە مانگی دەستی پێ نەکرد یان تا چاردە مانگی دەستی پێ نەکرد ئەمە دەبێ نیگەرانی بین تێدەگەی دەبێ نیگەرانی بن وەختێک منداڵ لە چاردە مانگی دایە و بابەی ناڵێ دەبێ ئەمە نیگەرانی بین کە منداڵە کێشەی هەیە باشترین شت ئەوەیە کە ئەمە سەردانی پسپۆری تایبەتی خۆی بکەین تێدەگەی و بچینە شوێنێک بچینە سنتەرێک کە هەموو پسپۆرەکانی هەبن و لیان تاکیید بین کە occupational therapist ی هەبێ یان چارەسەری هەستی هەبێت چارەسەری قسەکردنی هەبێت سایکۆلۆژیەکی دروستی هەبێت behavior therapist ی هەبێت ئەوانەی دەبێت هەر هەموو هەبن لەبەرەوەی کە تیمێکە ئەو تیمە تیمی چارەسەری منداڵانی ئۆتیزمە هەر یەک لەو شخصانەی کەم بێت ئەو سنتەرە ئەو یعنی هەرێک لەو تیمەی کەم بێ هەرێک لەو شخصانی کەم بێت ئەو سنتەرە تەواو نییەوە ناتوانیت بە تەواوی ڕاهێنەر و چارەسەری بدات بۆ منداڵانە. پس لە سەرەتادا ئەمە دەبێت بچینە شوێنێک هەڵسەنگاندنێکی تەواو تەواو بۆ منداڵی بکرێت، هەڵسەنگاندنی هەستی بۆ بکرێت بە جیاواز، هەڵسەنگاندنی قسەکردنی بۆ بکرێت، هەڵسەنگاندنی گەشەی بۆ بکرێت کە ئەو منداڵە بەپێی گەشەکەی و بەپێی تەمەنەکەی ئایا گەیشتۆتە ئەو مەرحەلەیە گەیشتۆتە مەسەلەن ئەو قسەکردنە یان ئەسلەن پێویست دەکات لەو تەمەنی قسان بکات پێویست دەکات چ عاداتێکی هەبێت چ ڕفتارێکی هەبێ ئەوانە هەڵسەنگاندنی گەشەنە و هەر هەمووی دەبێت بۆ بکرێت هەموو ئەو حاڵتانی بۆ بکرێت جا ئەو جارەکانە مە تەشخیسی بۆ بکەین و ئەو جارەکانە پێی بڵێن لە کەنجیەوە چارەسەریەکەی بۆ دەست پێ دەکرێت. زۆر باشە کە منداڵەک هەبوو کێشەی هەستی هەبوو کەواتە ئێمە یەکەم شت دەبێت هەڵسەنگاندنێکی بۆ بکەین دیاری بکەین کە کام لایەنە هەستەوەرێکی ناباڵانسەکەی هەندێک هەستیاریان زیاتر و هەندێکیشیان هەستیارەکان لە خوارتە. تماشاکە ئەمە وەختێک دێین دێین هەڵسەنگاندنی هەستی دەکەین فقط ئەوە نییە کە بزانین مەسەلەن بەس ببینین بە دوو عادەت بڵێن ئەوە کێشەی هەستی هەیە نا کێشەی هەستی بۆ خۆی چەندانە پێوەری هەیە مەسەلەن ئەمە دەبێت دیاری بکەین لە لەو هەستەی مەسەلەن لە هەستی proprioceptive یا هەستی عمقی پێ دەڵێین بزانین ئەو منداڵە hyposense ە یا hypersense ە تێدەگەی شاید منداڵێک لە سێدانە هەستی hypersense بێت ینی فرە هەستی بێت هندێک منداڵ hyposense بێت ینی هەستی کەمە نسبەت بە شتێک وەکو وایە کە مەسەلەن هەستی تامکردنی نییە منداڵەکە بەڵام هەستی proprioceptive یا عمقی هیچ کێشەیەکی تێدا نییە تێدەگەی یان لە هەر شەش هەستەکانی یا لەو هەستانەی کە هەیەی لە هەمان مشکلی نەبێ بەس لە یەکدانی کێشەی هەبێ ئەمە دەبێ بین چارەسەری ئەوەی بکەین جا بۆیە دەبێ هەڵسەنگاندنێکی دروستی بۆ بکرێت هەڵسەنگاندنێکی ینی علمی بۆ بکرێت جا ئەو جارەکان دەست بە هەستی چارەسەری هەستی بکەین هەرەوەی کەمە منداڵ بێتە کنەمە بڵێن ئەوە کێشەی هەستی هەیە یەکە و سەر بیخەینە ژووری هەستی ئەو منداڵە تووشی شڵەژانێکی زۆرتر دەبێت یعنی تووشی کێشەیەکی گەورەتر دەبێت زۆر باش کاک دکتۆر وەکو زانراوە ناو کەسە گشتەکاندا دەڵم پێنج هەست بوونی هەیە بەڵام زیاتر لە پێنج هەستە بۆ نمونە گەرمە بمانە هەڵسەنگانی بۆ بکەین و سەرەکی ترینیان کە زۆرترین گرفتی تێدا یاخو بە دایکی هەستەوەرەکانی کە دادەنرێت کام جۆر هەستەوەرە؟ تەماشاکە لە هەستە گرینگ گرینگەکان لەو منداڵانەدا هەستی proprioceptive ە یعنی هەستی عمقی هەستی عمقی چیە هەر ئەوەیە کە دەبێتە هۆی ئەوەی کە منداڵەکە زۆر هەڵدەپەڕی منداڵەکە سەری لە دیواری دەدا منداڵەکە دەستی دەگەزی هەستی پێ ناکات دەبینی ئەوەندە گۆشتی لێ کردوتەوە گەیشتە ئێسکی بەڵام هیچ هەستی پێ ناکات و هەموو ڕۆژێک دەیگەزی یان منداڵ لە دوو میتری ڕا خۆفڕێداتە عەرزی کەیفی پێ دەکات لە جیاتەوەی کە ئێشی هەبێ لەبەر چی لەبەرەوەی کەمە پێی دەڵێن هەستی عمقی هەستی مەفاسل یعنی نێو مەفسەلەکاندا وەک خۆی وایە کە تۆ نێو مەفسەلەکەت بخورێت و دەبێت بە جۆرێک بیخورێنی دەگەی و ئەو منداڵە هەر کارێکی دەکات هەر شتێکی دەکات کە ئەو هەستەی بگەێنیتە بەدەنی خۆ وەکۆ پێویستی دابین بکەوە دابینی بکات جا بۆیە مەسەلەن منداڵە دەبینی بێقەرارە ئەو منداڵە سەری لە دیواری لێدا دەستی دەگەزی خۆ هەڵداوێت دانانیشی لەبەرچی لەبەرەوەی کرد دەیهەوێ ئەو هەستەی واردی بەدەنی بکات بەس تا ئەو ئەو هەستەی جێبەجێ نەکەین تا چارەسەری ئەو هەستەی نەکەین ئەو منداڵە قەت ناتوانێت ڕاهێنانێکی دروست وەربگری چونگی تەرکیزی لێرە نیە تەرکیزی لەسەر ئەو هەستەیەتی دایم ساعت تەرکیزی لەسەرەوە ئێمە دێین چ دەکەین ئەو هەستانەی بۆ ڕێک دەخەینەوە پێی دەڵێن integration ینی sensory integration ئەمە ڕێکیان دەخەینەوە کە ڕێکت خستەوە خود بە خود منداڵەکە تەرکیزی دەستە سەرێت تەحملی دەستە سەرێت ڕاهێنانی زیاتر دەبێت تێدەگەی ئەوانە ئەوانە هەموو شتهایەکن پێش زەمینەنە وەکو ئەوەی وا بناغەیە بناغەی منداڵی ئۆتیزمە بۆی کە ئامادەی کەین بۆ ژووری ڕاهێنان تا ئەو شتانەی ئامادە نەبێت قەت لە ژووری ڕاهێنان ئەو ڕاهێنانە پێویستانە وەرناگریت جا ئەوە لە بابەتی هەستی عمقی باسم کرد هەیە هەستی proprioceptive هەندێک منداڵ نەیە کێشەی خواردنی هەیە ئەو کێشەی خواردن ئایا هۆکاری چیە ئەوە دەبینین ئەمە فەحسی مەعیدە هەموو شتێکی بۆ دەکەین نۆرماڵە بەڵام ئەو منداڵە کێشەی هەستەکانی هەیە خواردنەکانی هەیە نازانی ترشی چیە نازانی سوێری چیە نازانی تاڵی چیە نازانی تیژی چیە پس هەستەکانی یەکسان نینە و دەبێ بین چارەسەری هەستەکانی خواردنی بۆ بکەین ئەمە پێدانی چێشایی یا هەندێک هەستی گوێ لێبوون ئەمە مەسەلەن گوێ لێبوونەکانی منداڵ کێشەی هەیە دەبێت بۆی یەکسان کەینەوە هەستی بینایی یان دیتن دەبێت ئەوانە هەر هەمووی ڕێک بخرێتەوە جا ئەو منداڵە ئامادە دەکرێت بۆ ژووری ڕاهێنان و بۆ ڕاهێنانی قسەکردن بۆ ڕاهێنانی ڕفتاری بۆ هەموو شتێکانی دیکە پس بناغەکەی بناغەکەی چییە؟ چارەسەری هەستیە. کەواتە یەکەمین هەنگاوی ئیشکردن لەگەڵ منداڵێکی ئۆتیزم پێشتر پلانێک. هەڵسەنگاندنێکی ورد لە ڕێگەی ڕاهێنان بڵێ هەستەوەرەکانەوە هەڵسەنگاندنی بۆ دەکەی ئینجەکان ئاڕاستەکەی چۆن ڕێکیان بخەینەوە بۆ نمونە case ێکمان هەیە ئەم منداڵە بەردەوام هەیە جارە ینی هەست دەکەی ها active ە زۆر زۆر جگە لەوە گازگرتنی هەیە تەماشا دەکەی لە کاتێکی کەدا لەوانەیە گەر تۆ ها نێڵی تەرکیزی بکەوێتە سەرەوەی کە گاز لە دەستەکانی خۆی بگرێت لەوانەیە سەر بە دیوار کێشانی هەبێت تەوانەوە باسمان کردمانەوە خودی ئۆتیزمەکە نییە کە ئەمەی دەخوازێ ژینگەکە دروستی کردو ینی ژینگەکەی لەبار نییە بۆیە ئەم منداڵە ئەم جۆرە ڕەفتارانە دەبێنێ چۆن ڕێکی بخەین و ینی چۆن ئەم منداڵە ئاراستە بکەم ئەم گازگرتن ئەم سەر بە دیوار کێشانە ئەم hyper و ینی ئەم هەیەجان و جوڵە زۆری کە هەیەتی نەیمێنێت. تەماشاکە ئەمە ناتوانین بە ڕاهێنان ئەو شتی چاکەین یعنی ناتوانین ئەمە بڵێم بەو منداڵی تەرکیزی لەسەر ئەو دەستەی لا بەرم بیرخەمە سەر شتێکی دیکە و منداڵە چا دەبێت دەگەی ئەمە دەبێت بین چارەسەری ئەو هەستەی بکەین و ئەو هەستی کە پێمتی هەستی عمقەیە هەستی proprioceptive ە کە کێشەی هەیە دەبێت بین ئەمە چارەسەری ئەو هەستی بکەین نەک بەڕاهێنان تەرکیزی لەسەر ئێرە لابەرم چون تەرکیزی لەسەر دەستەکەی لابەرم هەرو جۆرێک کە جەنابت تەرکیزی لەسەر سەر سەر لە دیواردان ڕاست ئەویشی لابەرم دەچی لە شوێنێکی بین چ بکەین چارەسەری هەستی بکەین چارەسەری هەستیش بکەم occupational therapy یان چارەسەری هەستی دێت بەرنامەی بۆ دادەنێ هندێک ماساژی هەستی هەنا هندێک ماساژی هەستی هەمە زۆر بەسیتنەوەە فێری عیلەکان دەکەین بەڵام ئەوە بەشێکە لە ڕاهێنان بەشێکە لە چارەسەری چارەسەری ئەسلی دەبێت occupational therapy یان چارەسەری هەستی بۆ خۆی بیکات بۆ خۆی بە هەستیاری لەگەڵی بڕاتە پێشێ چونگی کوتم یەک دانە لە هەستەکانی بە غەڵەت بیکەین ئەم منداڵە hyper ە ئەمە تەمرینی hypo ی بدەینێ ئەو منداڵە خراپتر دەبێت تێدەگەی یا بالعکس پس بۆیە دەبێت حتمما چارەسەرکاری هەستی لەگەڵ بێت و ئەو ڕێنمایان دەدات بە عیلەی و لە ماڵی عیلەکە دیکات چون تەماشاکە لە سەتا پەنجای پەیوەندی هەیە بە منێک کە چارەسەرکاری هەستیمە سەتا پەنجای پەیوەندی هەیە بە عیلەکەی کە ئەو ئەو ڕێنموانی من لە ماڵێ جێبەجێ بکات یان ئەو دەستورانی کە پێی دەدەم لە ماڵە جێبەجێیان بکات تێدەگەی و ئەوانەی کە جێبەجێ کردن و لەگەڵ تیمەکەی ئێمە هەماهەنگ بوو ئەو منداڵە بەرەو پێشچونێکی زۆر باشی دەبێت جا ئەنواعی ڕاهێنانی هەستیمان هەیە ئەنواعی ماساژی هەستیمان هەیە جا ئێمە هندێک ماساژەکان فێری عیلەکان دەکەین پێیان دەڵێین بەو شتە بەسیتانە ئەو ماساژانە بکە یا ئەو ڕاهێنانانە بکە و نابێت لەوانە زیاتریش مەسەلەن بکەی یان لەوانە کەمتر بکەی یا شاید بۆ منداڵێک دەگەڵ منداڵێکی دیکە فەرقی هەبێت بەپێی هەڵسەنگاندنەکەی ئێمەیە کە چی زۆرتر بە بەکاربێنە چی بۆ بەکارمێنە یان بە کوێ لە کوێ ڕاهێنانی هەستی پێ بکە ئەوانە هەموو دەگەڕێتەوە سەر ئەو هەڵسەنگاندنەی چارەسەری هەستی کە دەبێت بۆی دانێت کە دەبێت ئەو بەرنامە و پرۆگرامی هەستی بۆ دابنێت. زۆر باشە بۆ نمونە منداڵێکمان هەیە هەمان نیشانەکانی هەن کە وەکو باسمان کرد پێشتر گازگرتنە خۆفڕدان لە شوێنێکی بەرز هەڵبەز و دابەزێک یانی چێژ لێ وەرگرتنی لەو ڕەفتارانە دوورە دەستە توانای دەستگەیشتنی بە سەنتەرێکی وەکو ئێوە یاخود سەنتەرێکی کە نییە عایلەکە بارودۆخێکی وای نییە کە بتوانێت ئەم منداڵە بەر بۆ شوێنی ناوەندێکی زانستی بەڵام لە ڕێگەی ڕێنماکانی بەڕێزتەوە ئەگەر تۆ ڕێنمایی بکەیت چۆن ئاڕاستەی دەکەیت کە پاڵپشتی بکات لە نێو ئەو چوار دیواری کە عایلەکە تێیدا دەژیت؟ بەڵێ دیسان ئەمن دەتوانم بە شێوازێکی گشتی گشتی بەڵێ بە گشتی دەمانەوێت چونگی ئەمە بن هەوێ هەڵسەنگاندنێکی دروست و دەقیق بۆ منداڵەکەی بکەین حتمما دەبێت دەبێت بیبینین و دەبێت منداڵەکە هەموو هەستەکانی بۆ بۆ هەڵسەنگاندن بکەین ئەمە لە حانەکانە شاید شتێکی بڵێم گشتیە بە گشتی دەڵێن ئەوە ئەگەر ئەو حاڵەتە بوو ئەوش گەر ئەو حاڵەتە بوو مەسەلەن ئەمە دەڵێن ئەو منداڵانەی کە hyposense ن ینی فەرزکە هەستی هەستی عمقیان لە خوارەیە درەنگ هەست بە ئازار دەکەن گۆشتیشیان هەڵدەقەنی هەستی پێ ناکەن مەسەلەن منداڵەکە تێستێکی بکەیت کە مەسەلەن زۆر فەرزکە لی بادەدەی لە شوێنێکی بادەی هیچ هەست پێ ناکە یان دەبی لی بادی نیسکێک ڕایگری جا هەستی پێ دەکات ینی response ەکەی درەنگ بۆ دەگات باشە ئەوە دەبینین hyposense ە ئەوانەی کە hyposense ن دەبێ هندێک ڕاهێنانی تایبەتیان بۆ بکەیت ئەوانی کە hyper ن hyper یانی چی ینی مەسەلەن ئەمن و تو ئەلحانەکانە لێرە قسان دەکەین بە سەبری قسان دەکەین ئەو منداڵە لە 200 میتر ئەو بەرتر گوێیانی دەگریت لەبەرەوەی کە ئەوە hyper ە ینی سرتەکردنی من دەبێتە 200 میتر لەو بەریوی بێت ئەو وا هەست دەکات کە دەنگێکی زۆر زەبەلاح هەیە ئەو hyper ە یان لە هەستەکانی جوایە ناڵیت کەس دەستی لێدات نە ناڵیت کەس لە باوەشی بکات ناڵیت سەری بۆ چاپ بکەن ئەوانە hypersense ن لە برەوەی کە دەست لێدانێکی وان دەست لێدانێکی وان وەک کۆی وایە بە چەقوان لە دەست توشتی دەدەی هێندە پێ. خراپتر دەبن. جا ئەمە دەڵێین بۆ hypo کان تەمریناتێکیان دەدەینێ، بۆ hyper ەکان تەمریناتێکی جیاوازتریان دەدەینێ. ئەوەی کە hypo ئێمە مەعمولەن پێیان دەڵێین، دەڵێین سێ دانەشتی بەکاربێنن. یەکیان ئەو شانەی ئەو شانەی کە خانمانی ئیسفادەی دەکەن لە ماڵێ، بەڵێ یەک دانەشتیش ئەو شتە نەرمە یان ئیسفنجە نەرمەکەی کە بۆ حتا مکیاجی شتەی بەکاردێ و ئەوەی دیکەش فڵچەیەکی بڕێک ڕەق کە فڕشوشتی پێ دەشۆن. بە پێی ئەمە ئەو سێدانانیان بۆ دابین دەکەین، دەڵێن ئەو منداڵە مەسەلەن ئەوەڵ نەرم نەرمەکەی دەست و لاقانی پێ ماساژ بکات، باشە بەوی نەرمەکە، دوایە بە شانەکەی، دوایە بە فڵچەکەی و بەڵام فڵچەکەی دەبێت زۆر بە بەسیتی کاری لەگەڵ بکەن و هەر هەمووشی زۆر بە نەرمی دەبێت دەست پێ بکەن، یعنی زۆر بە نەرمی بۆی بکەن، هەموو ڕۆژێش دەبێت بۆی بکەن بۆ منداڵەکەی بەیانان و ئێواران. ئەوە یەکێک لە ڕاهێنانێکی گشتیە کە بۆ هەموو منداڵەکانی کێشەی هەستیان هەیە دەڵێن ئەو ئەو چارەسەری بکە. دوای هەندێک زانیاری هەیە، مەسەن دەڵێن ئەو منداڵی بە پێخواسی یعنی بەبێ پێڵاو بەبێ گۆرێ ببەنە سەر چەمەنێکی بڕوات، لەسەر گڵی بڕوات، لەسەر کاشی بڕوات، ڕێگا بەڕێگادا بڕوات. ئەوانە هەموو چنە هەموو هەست ئەو هەستانە واریدی منداڵەکەی دەکەن، واریدی بەدەنی منداڵەکەی دەکەن. بەگشتی ئەو ئەو چەندانە ماساژە هەستیانە بکەن زۆر هاوکاریان دەکەن، بەڵام بۆی کە تەخەسوسی تر بێ حتمما حتمما سەردانی چارەسەری هەستی بکەن بۆی کە هەڵسەنگاندنی دروستی بۆ بکرێت، تەمرینی دروستی بۆ دابنرێت. چون ئەوەی من کوتم بە گشتیە بۆ منداڵەکە بتەوێت بە تەخەسوسی بۆی بکەی دەبێ هەڵسەنگاندنێکی دروستی بۆ بکرێت و دیاری بکرێت. زۆر تەواو. کاک دکتۆر ئەی بۆ ئەو منداڵانەی کە بەردەوام بۆ نمونە لە ئامێزگرتن تەنانەت بەرکەوتنی جەستە و شتی واش ڕەت دەکەن، یعنی ئەمانە زۆر هەستیارن، بۆ ئەمان چ ئەوەیەک بکەین؟ تەماشاکە ئەوەش hypersense ە. من کوتم بە گشتی بۆ هەرتووکیان ئەو ماساجانیان دەکەین، ئەو سێدانانەی ئەو ئەوە بە گشتی بۆ هەرتووکانە. جا مەسەلەن دەبێت لە ئاگادار بی، مەسەلەن لە ئەوەی کە hypersense ە زۆر زۆر هەستیارە و زۆر ئەوەڵەکەی قبوڵی ناکات، لەبەرەوەی کە کوتم حتا نەرمەکەی کە لێ دەدەی هەستەکی زۆر ناخۆشی هەیە. لەو بەریەوە منداڵەکەی کە hypo یە حتا ڕقەکە یان زبرەکەی لێ دەدەی پێی خۆشە، کەیف پێ دێ. جا بۆیە دەبێت بزانی شێوازی لێدانەکانیان باڵانسیان بۆ بکەی، سەبر سەبر بیکەی. مەسەن ئەوی hyper ە دەبێت زۆر باگەداری بیکەی، زۆر بە سەبری بیکەی. ئەوەی hypo یە بۆی گرنگ نییە، هەرچەند زیاتریش بیکەی هیچ کێشەی نییە. چاودێریکردن لەلایەن کەسێکی پسپۆڕەوە، لایەن کەسێکی شارەزاوە بۆ بابەتە هەستیەکان دەتوانێت منداڵە زۆر زوو ئەم بارودۆخە تێپەڕێنێت ئینجا بخرێتە بەردەم ڕاهێنانێکی وردی بە بەرنامە ڕێژی. دەتوانم بڵێم 50% 60ی ئەو منداڵانەی کە کێشەیان هەیە و کێشەکانیان چارەسەر نابێت ئەگەر بە شێوازێکی دروست و حیسابی بڕۆنە پێشێ و تەشخیسی دروستیان بۆ بکرێت، لەوانەیە ئەمە بڵێین 50%، 40%یشیان ئەمە بگەینە لە کاتی مەکتەب شتە بگەینە مەکتەبی، بگەینە ئاستی قسەکردن، بگەینە سەبر سەبر تێکەڵی کۆمەڵگای کەینەوە. تێدەگەی ئەگەر ڕاهێنانی دروستی بۆ بکرێەوە، گەر دەستنیشانکردنی دروستی بۆ بکرێت لە time ێکی زێڕینی خۆی، ینی golden time، ینی لە ژێر 4 ساڵی و 5 ساڵی ئەمە بتوانین ئەو ڕاهێنانانەمان دەست پێ کردبێ، یعنی لە 2 ساڵی و 3 ساڵی مە دەستم بە ڕاهێنان کردبێ کە دەستم پێ کردبێت و دروستیشن دەست پێ کردبێ، نەک ئەوەی کە بڵێم لە هەر شوێنێکی بکتم ئەو تیمە ئیشی لەگەڵ کردبێ، هەڵسەنگاندنە دروستەکانی بۆ کرابێ. بەڵێ ئەو منداڵە ئەگەری زۆر زۆر هەیە کە بەرەو پێشچوونی هەبێت، واردی کۆمەڵگای بێتەوە، قسەکردنی بگەڕێتەوە، هەموو ئەوانە ئەگەریان زۆرە و ڕێژەی چاکبوونەوە ئەگەر ئەو تیمە بە دروستی ئیشی لەگەڵ بکات ڕێژەی چاکبوونەوە چەندین بەرابەر زیاد دەبێت. زۆر باشە. باشبوونی منداڵەکەی بەرەو پێشچوونی منداڵەکەی پەیوەندی بۆ هەیە کە ئەو ڕاهێنانانی بۆ نمونە منداڵێک لە سەنتەرەکەی ئەو وەری دەگرێت لە هەر سەنتەرێک کە خێزانەکەش هەمان بابەت و پرۆگرامات کە جێبەجێ دەکرێت لە سەنتەرەکەی دووبارەی بکاتەوە لە ماڵەوە بۆی بتوانێت ها کاتێکی زیاتر لەژێر ڕاهێنانێکی دروست دابێت و کاتی زێڕینەکەی کە باسمان کرد بە فیڕۆنەچێت. لە ئارەوشێ من ئاماژەم پێکرد لە گرنگترین شتەکان بۆ ئەو منداڵانە و ئەو عایلانە چییە؟ ئەمە دەڵێین 50% سەنتەرە. ئەگەر سەنتەرەکە زۆر professional یش بێت و زۆر زۆر حرفەیش بێت 50% ئیشەکان دەکات، 50% دەگەڕێتەوە سەر تایبەت دایکی منداڵەکەی. دایکی منداڵەکەی کە ئەگەر ئەو ڕاهێنانانەی پێی دەکوترێت، ئەو بەرنامەی کە پێی دەکوترێت لە ماڵە تکراریان نەکاتەوە، وەبزانە بە خۆڕایی چووە، هەموو شتەکەی بە خۆڕایی چوو. دەبێت زۆر زۆر هەماهەنگ بێت لەگەڵ سەنتەر، دەبێت ڕاهێنانەکانی سەنتەری دوو بەرابەر سێ بەرابەر لە ماڵە بیکاتەوە و هەرچەندی دەتوانیت چێژ وەرگری لەو time ێک کە هەیەی ئیسفادەی لێ بکات کە ئەو منداڵە بەرەو پێش بچی. پس دەڵێن ئەمە بۆچی دەڵێن ڕاهێنانی عایلەکان حتا لە ڕاهێنانی ئەمە گرنگترە. ئێمە مەسەلەن لەوانەیە لە من سەعاتێکی لە من بێت، باشە، بەڵام ئەو 23 سەعاتەی دیکە لە کن دایکێتی. پس دەبێ ئەو ئاگای لێ بێت و دەبێ ئەو تکراری بکاتەوە، دەبێ ئەو ڕێنمایانەی کە ئەمن فێرم کردووە ئەو لەگەڵی بکات زۆر ئەو جێبەجێی بکات، ئەو بەرکەوتنی هەستەکانی ئەو هەستانەی کە قەرارە پێی بدات ئەمن شاید یەک جار پێی بدەم بەڵام ئەو دەتوانێت لە ڕۆژێدا چەندین جار پێی بدات. تێدەگەی؟ و بۆیە گرنگترین شت کە هەمیشە پێم خۆشە عایلەکان بزانن وا نەزانن کە بۆ خۆیان هیچ ڕۆڵێکیان نییە لە چارەسەری منداڵەکان نەخێر بالعکسەوە ینی ئەمن دەتوانم بڵێم 50% شێستی ڕۆڵی دایکەکە دایکەکە ڕۆڵ دەگێڕی ئەمن دوو منداڵی لە یەک ئاستت بۆ دێنم ئەم case ی خۆم هەبووە ئەو منداڵە دایکی کاری لەگەڵ کردو منداڵە دایکی کاری لەگەڵ نەکردو ئیهمالیان کردووە بەڵام هەردووکیان هاتوون سنتەری منی هاتوونتە کنە من ئەو منداڵە تەواو گەیشتۆتە مەکتەبی و تەواو قسەکردنی نۆرمال بۆتەوە تەواو ارتباطاتی نۆرمال بۆتەوە ئەو منداڵی دیکە زۆر بە کەمی زۆر بە کەمی ینی بۆیە دەڵم چەندە گرینگە کە ئەو عایلەیە چەندە ئیشی لەگەڵ دەکات ئەو دایک و بابە چەندە اهتمامی پێدەدەن هەرچەندی اهتمامی زۆرتر پێ بدەن بەرەو پێشچوونی باشتری دەبێت ئەو منداڵ پس زۆر گرینگە کە عایلەکان هۆش ینی هۆشیار ببنەوە کە ڕاهێنانەکانی سەنتەرەکەی لە ماڵێ ئیجرا دەکەن. زۆر باشە هۆشیاری خێزان بەرامبەرەوەی کە ئەو بەرنامە و پلانێک کە ئەو پسپۆڕێ دەیکە لە بەرام هەچ بارودۆخ و ناپێگەیشتنێک لە منداڵەکەدا هەبێ دووبارە کردنەوە ژینگە سازێک لە خێزانەکەیدا هەبێ ئەمە خاڵێکی خاڵی جەوهەری تر هەیە ینی بڵێ خاڵی زۆر زۆر گرنگ کە خێزان ینی بە وردیەوە سەیری بکات بۆی پاڵپشتێکی تاوی منداڵەکەی بەڵێ ئەمن گرنگترین شت ئەوەیە کە هەر هەر کاتێک ویست و عایلەکان یان خێزانەکان ویستیان سنتەرێک دەستنیشان بکەن بۆ چارەسەری منداڵەکەیان پێش لە هەموو شتێکی تەکیدنەوە لەو چارەسەرکارانەی وێ کە بپرسن بزانن ئایا occupational therapist یان هەیە و ئایا واقعا هەیە یان نا ئەو کەسە کە دەڵێ من چارەسەری هەستیمە ئایا شەهادەی هەیە ئایا فقط دەورەی کردووە دەورەیەکی مانگێکی کردووە نازانم دوو مانگی کردووە یان دەورەیەکی دە ڕۆژەی کردووە نێوی خۆی ناوە چارەسەری هەستی یانەوەی کە نەفرێک کە دەڵە چارەسەری قسەکردنم ئایا چارەسەرکاری قسەکردنە بەڕاستی speech therapist ە چون ئەوە ڕشتەیەکی جیاوازە لە دانیشگای لە زانکۆی دەکوترێتەوە دەبێت ئەکادیمی خوێنبی ئەگەر نەی خوێن بێت بەڕای من نەچی باشترە نەچیەکن ئەو ئەو ڕاهێنەرانە باشتر پس بۆ ئەوەی کە ئەتو تاکیید بیەوە لەوەی کە منداڵەکەت لە شوێنێکی ئەمن داناوە پێش هەموو شتێکی کارت بە هیچ نەبێ بۆ خۆت search ێکی لەسەر ئەو منداڵانە بکە لەسەر ئەو ڕاهێنانە ڕاهێنەرانە بکە کە ئایا ئەوانە شەهادەکەیان دروستە یان دروست نییە لە کوێ وەریان گرتووە ئەوەی کە دەورەی کردبێت من ئەوە نابێتە پسپۆر ئەوەی کە ئەکادیمی نەی خوێن بێت نابێتە پسپۆر ئەو کەسانە ئینتخاب بکەن کە ئەکادیمی خوێندویانە بەرنمەیەکی ینی ئەو مەسەلەن مانگێک و دوو مانگیان وەرنەگرتووە ڕاهێنەر و چونگی کوتم ئەو دوودانە اختصاصە گرنگە لە کوردستان نییە وەکو کوتم چارەسەری هەستی یان occupational therapist یان speech therapist چون لە کوردستان نییە دەبێت زۆر ئاگان لێبێت کە ئەمە کەسێک کە انتخابی دەکەین ئایا دروستە یان شاید زۆر کەسێک هەبێت کە لە ئێران هاتبێت لە وڵاتێکی هاتبێت خۆی بناسێنی بە بە ئەو اختصاصە بەڵام اختصاصەش نیە سەتان کەسیش کە جەنابت دەیان ناسی هەنە لە کوردستان خۆیان ناساندو بەڵام هیچ ئەو ئەو اختصاصیان نییە و خۆیان ناساندووە لەبەرەوەی کە کەس search ی لەسەر نەکردوونە کە بڵێن ئایا ئەوە ڕاست دەکات یان ڕاست ناکات پس بۆیە دەبێت ئەمە بۆ خۆمان هۆشیار بین و بۆ خۆمان بچین ئەوە دوی کەوین کە ئایا ئەو اختصاصە بەڕاستی هەیە یان ئەو اختصاصەی نییە ئەگەر نەیبوو بە نظری من نەچیەکەی زۆر باش منداڵەکە تووشی شڵەژانێکی زۆر زیاتر دەکات خراپتری دەکات گرفتدارتری دەکات بەڵێ زۆر زۆر زیاتری دەکات هیچ شتێکمان کاک دکتۆر ئاماژەی پێ بکەی گرنگە بزانین ئێمە بیزانین خێزانەکان بیزانن گرنگترین شت بە نظری من لەو منداڵانەدا time ە وەختە عمرە ئەو منداڵە لە عمرێکی بستە سەرێ ڕاهێنانەکانی بەڕاستی کاریگەر نابن کاریگەریەکی ئەو زۆریان نییە ناڵم هیچ کاریگەرێکی نییە بەڵام زۆر زۆر ڕێژە دێتە خوارێ پس بۆیە باشتر وایە کە ئەو منداڵە هەر وەختێک هەستم پێکرد کە نیشانەکانی ئۆتیزمی هەیە لە یەک ساڵی لە هەژمانگی لە نۆمانگی معمولەن دایکەکە هەستی پێ دەکات یان مەسەلەن منداڵ گەیشتە ساڵک و نیوی قسەی نەکردن نەچین بڵێن وڵا بابیشی ئەو جورە بۆ نازانم خزمەکی ئەوە بۆ ئەوە گرفتە ئەوە بۆ معنای نیە کە بابی ئەو جورە بۆ منداڵە ژەو جورە هیچ مشکلێکی نیە بڕۆن چارەسەری بۆ بکەن بڕۆن هەڵسەنگاندنی بۆ بکەن لێ مەگەڕێن کە حەوت مانگ هەشت مانگ ساڵێکی تێدا بسوڕێتەوە نا باشتر وایە چون کوتم time گرنگترین شتە ئەنگۆ دەبێت لەو time ەی لەو یەک دوو ساڵێک کە هەستی پێ دەکەن لە تەمەنی یەک و دوو ساڵی دەبێت دەستنیشان بکرێت کە دیتن کێشەی هەیە شاید ئەسڵەن ئەو منداڵانە هیچ کێشەیەکی ئۆتیزمیان نەبوو حتا کێشەی هەستیشیان نەبوو فقط قسەکردن بوو دواکەوتوی قسەکردن ینی speech delay فقط قسەکردنی کێشەی هەیە. و دەبینی مەسەلەن بە هەڵسەنگاندنێکی دروست دێین چارەسەرێکی زۆر زۆر بەسیتی بۆ دەکەین. ئەو منداڵە کە چارەسەری بۆ نەکرێت لە دەبینی لە پێنج ساڵی هەر وە قسە نەهاتووە، لە شەش ساڵی وە قسە نەهاتووە، عومری منداڵەکەمان تەلەف کردووە. پس ڕێنمایی من ئەوەیە کە لە زووترین کاتدا کە هەست و پێکردەوە منداڵە قسەکردنی وە دوا کەوتووە، چون هەڵسەنگاندنی دروستی بۆ بکەن و چارەسەری بۆ دەست پێ بکەن لە زووترین کاتدا. هەرچەندی وە دوا کەویت منداڵەکە زەرەرێکی گەورەتر دەبینێت. لەگەڵ ئیهمالکردنی بە تایبەتی بگاتە چوار ساڵ و پێنج ساڵ زەحمەتر دەبێت ئیشکردن لەگەڵی. زۆر زەحمەتر دەبێت و ئەگەری چاکبوونەوەی ڕێژەی چاکبوونەوەی تەواو دێتە خوارێ. یاخوا دەستان خۆش بێ کاک زۆر دکتۆر سپاس دەکەم دنیایەک مەمنون. مەمنون. سەلامەت زۆر بن زۆر یاخوا. سپاس. لە خزمەتم. سپاس بۆ کاک دکتۆر محەممەد محێدین، سپاس بۆ سەنتەری ستێلا کە باسی شڵەژانی هەستەوەریمان کردووە چۆن خێزان بتوانێ پاڵپشتی منداڵە ئۆتیزم یاخود منداڵە بکات کە گرفتێکی هەستی هەیە و باسی ئەومان کرد کە تەمەنی زێڕین زۆر پێویستە خێزان ئاگاداری بێت کاتێکدا هەستی کرد منداڵەکەی گرفتێکی هەیە لە ڕووی قسەکردن لە ڕووی هەستیەوە یاخود لە ڕووی گەشەی ژیریەوە ینی ئیهمال نەکرێت هەتاوەک لە تەمەنێکی زووتر پرس بە کەسانی شارەزا و بخرێتە ژێر چاودێری کەسانی پسپۆڕ و زووتر بارودۆخەکان تێدەپەڕێنێ سپاس بۆ هاوکارانم سپاس بۆ ئێوەی بینەر تا بەرنامەی داهاتوو لەگەڵتاندا دەبم شاد و بەختەوەر بم خواتان لەگەڵ.